خێزان یەکەم ژینگەیە کە مناڵی تیا لەدایکە بێ، لەبەرئەوەی کە یەکەم ژینگەیە مناڵی تیا لەدایکە بێ، هەموو کاریگەریەکە لەو سەرەتایەوە دەست پێکا. چونکە ئەگەر ئێمە بگەڕێینەوە، لەبەرئەوەی کە من بۆ خۆم دەروونناسم، ئێمە زۆربەی زۆری تیۆرەکان لە فرۆیدەوە بگرە، لە باڤلۆڤەوە بگرە، لە هەموو ئەو کەسانی کە قسەیان لەسەر مناڵ کردووە لە پیاجیەوە قسە لەسەرەوە ئەکەن کە تەمەنی سەرەتای مناڵی یەکێکە لەو تەمەنە کاریگەرانەی کە هەرچی ئەو ژینگەیە بیاتێ بەو مناڵە ئەوە ئەچەسپێ و تا 5 ساڵی ئیتر تا ڕادەیەکی زۆر زۆر کەسایەتی ئەو مناڵە چەسپیوە. لەبەرەوە کەسایەتی مناڵیش لە کوێ ئەچەسپێ؟ لەناو خێزانە. ئەو خێزان یەکەم ژینگەیە کە ئەتوانێ ئەو مناڵە بەبەرهەم بێنێ بە شێوەیەکی باش، ئەتوانێ ئەو مناڵەش وای لێ بکا کە بێتە بار بەسەر کۆمەڵگاوە. لەبەرئەوە ژینگەی خێزان یەکێکە لە ژینگە گرنگەکان بۆ سەرەتای مناڵی. دایک و باوکایەتی دایک و بایکایەتی بایۆلۆجی نییە تەنیا دروستکردنی مناڵ بێت، تەنیا ئەوە بێت کە ئەو جیناتە بگوێزنەوە لە خۆیانەوە بۆ نەوەیەکی تر. چونکە دایک و باوکایەتی بریتیە لە چی؟ بریتیە لەوەی کە تۆ سەرباری ئەوەی کە مامۆستای، سەرباری ئەوەی کە ڕێنماییکاری، سەرباری ئەوەی کە چارەسەرکاریت، سەرباری ئەوەی کە ئینجا دایکیت ئینجا باوکیت. لەبەرئەوە دایک و باوک زانستیە بەڕاستی. یانی تەنیا ئەوەی کە گەنجێک دوو گەنج زەواج ئەکەن و ئەچنەوە خێزانێکەوە و سەقفێک کۆیان ئەکاتەوە و کە ئەتوانن مناڵ دروست بکەن، ئیتر ئەمە هەموو شتەکە کۆتایی پێ نایەت، لەوێوە دەست پێ ئەکا. بەرپرسیارێتیەکە لەوێوە دەست پێ ئەکا. دایک و باوک تەنیا ئەوە نییە کە بە مناڵ بڵێ ئەمە بکە ئەمە مەکە، چونکە ئەو شێوازە وەکو شێوازێکە کە چۆن پۆلیسێکی هاتچۆ لەسەر جادە پێڵێ ئەمە بڕۆ ئاوا بڕۆ. دایکایەتی و باوکایەتی بریتە لەوەی کە چۆن تۆ ئەتوانی بوونەوەرێک دروستەکەی، ئەم بوونەوەرەکەی بە بوونەوەرێکی کۆمەڵایەتی، یعنی گەشەی پێ ئەکەی بە ئینسان، ئەیکەی بە مرۆڤ. چونکە سەرەتا مناڵ تەنیا بونیادێکی بایۆلۆجی هەیە، بوونێکە ئەخوا ئەخەوێ ئیسراحەتەکا، بەڵام تۆ ئەم بوونە چۆنەکەی بە کەسێکی کۆمەڵایەتی، چۆنەکەی بە مرۆڤ. بوون بە مرۆڤ ئەرکی دایک و باوکە. لەبەرئەوە دایک و باوک لەو کاتەوە دەست پێ ناکا کە مناڵەکە لە دایکە بێ، پێش مناڵەکە پێویستە دایک و باوک خۆی پەروەردە بکا. بۆیە زۆر جار ئێمە بە دایک و باوک ئەڵێین چی؟ ئەڵێین تۆ گوفتارەکانت ئیش پێ ناکات، تۆ مناڵ سەیری ڕەفتارەکانت ئەکا. بۆیە دایک و باوک ئەگەر ئەیەوێ مناڵەکەی هەرچیەک بێ پێش هەموو شتێک خۆی پەروەردەکا، خۆی پەروەردەکا، خۆی پەروەردەکا، ئەو کاتە مناڵەکەش پەروەردە ئەبێ. تۆ ئەتەوێ مناڵەکەت ڕاستگۆ بێ، خۆ ڕاستگۆ بە. ئەتەوێ مناڵەکەت ئاکاری جوان بێ و لەگەڵ خەڵکا کۆمەڵایەتی بێ، خۆ پەروەردەکە، خۆ بەو شێوەیە بە. لەبەرئەوە تۆ هەرچیەک بی ئەو مناڵە لە تۆوە وەرەگرێت، سەرەتاش ئەچێندرێ تیایە، ئەو تۆوە ئەچێندرێ کە تۆ تۆوەکەو تیا چاند تا هەتا هەتایە ئەو تۆی تیا ئەمێنێتەوە، مەگەر زۆر زەحمەتە لادان ڕوو. خێزان بریتیە لە چی؟ بریتیە لەو دەزگایەی کە مناڵ تیا ئەبێ بە ئینسان، ئەبێ بە ئەندامێکی بە سوودی کۆمەڵگا. بۆیە لە ڕووی ئابووریەوە عادەتەن مەسەن ڕووی ئابووری دەوریی زۆر زۆری هەیە. مەسەلەن خێزانە دەوڵەمەنەکان چۆن مناڵ پەروەردە ئەکەن، خێزانە فەقیرەکان چۆن مناڵ پەروەردە ئەکەن. کتێبێک هەیە باس لە لەو شێوازە پەروەردەیە ئەکا. مەسەلەن مناڵێکی خێزانێکی هەژار یا خێزانێکی مامناوەند کاتێ مناڵە با بۆ لای دکتۆر پێی ئەڵێ چی؟ ئەڵێ ئەبێ تۆ بە قسەی ئەو دکتۆرە بکەی، ئەو دکتۆرە هەرچیەکی وت ڕاستە، ئەو دکتۆرە هەرچیەکی وت ئەوە یانی ئیتر تۆ ئەبێ بە گوێی بکەی، نابێ هاوار کەی، نابێ وا بکەی، نابێ وا بکەی. بەس مناڵێکی دەوڵەمەند کاتێک ئەیبا بۆ لای دکتۆر پێی ئەڵێ چی؟ ئەڵێ ئەم کەسە خوێندوێتی بۆ ئەوی خزمەتی تۆ بکا، ئەم کەسە خوێندوێتی بۆ ئەوی تۆ چاک کاتەوە، لەبەرئەوە ئەگەر شتێک بە دڵت نەبوو قسە بکە، پرسیاری لێ بکە، لێی بکۆڵەرەوە. بۆیە تەبعەن ئابووری زۆر زۆر دەوری هەیە لە خێزانە لە ڕووی ئابووریەوە چۆن ئەو مناڵە ئەهێنن، ئەبێت بە کەسێک وەکو مۆزەف تەنیا سەری مانگ چاوەڕێی معاشێ بکا یان نا ئەبێ بە داهێنەرێک و هەموو ژیانی لە داهێنانا ئەبێ و لە دەستکەوتا ئەبێ. ئەمە لە ڕووی ئابووریەوە. لە ڕووی کۆمەڵایەتیەوە مەسەلەن خێزانی داخراومان هەیە، خێزانی کراوەمان هەیە. خێزانی داخراو ئەوەیە کە سوود لە هی نەبینێت، یانی پەیوەندی کۆمەڵایەتیەکان، لێزانە لە پەیوەندی کۆمەڵایەتیەکان، چونکە پەیوەندی کۆمەڵایەتی بریتیە لە چی؟ بریتیە لە تاقە. تۆ تاقە ئەی، تۆ کات سەرفەکەی. لەبەرئەوە پەیوەندی کۆمەڵایەتی یانی ئەو کەسانەی کە پەیوەندی کۆمەڵایەتیان نییە تاقەیان نییە، وزەیان نییە، ناتوانێت نازانێت چۆن سوود لەو چواردەورە وەرگێ، لە ژینگە کۆمەڵایەتەکەی وەرگێ. بۆیە ئەو ژینگەی کە بۆی ئامادە ئەکرێت لە خێزانە هەر ئەو شتە لەناو وەکو پرنسیبێک لەناو مناڵەکە چەسپێ، ئەتوانێت بێتە کەسێکی کۆمەڵایەتی کە بە شێوازێک پەیوەندیە کۆمەڵایەتیەکانی گرێ با کە هەم سوود بە خۆی بگەینێ هەم سوود بە چواردەورەکەی. پێشکەوتنی شارستانیەت بە چی دەستی پێکردووە؟ بەشێک کۆڵەکەیەکی سەرەکی ڕاگەیاندنە. لەوەتەی تەلەفیزۆن هەیە توانیوێتی بچێتە ناو هەموو ماڵێکەوە، یانی توانیوێتی بگا بە هەموو کەسەکان زیاتر لە هەموو هۆکار و وەسایلێکی تر. بۆیە دوو ئاڕاستەیە یانی چەکێکی دوو ئاڕاستەیە یانی میدیا چەکێکە هەم بەلایەنی باشە ئەتوانرێ بەکار بهێندرێ و بەکاریش هێنراوە هەم ئەتوانرێ بەلایەنی خراپە بەکار بێنرێ و بەکاریش هێنراوە بۆیە پەروەردەی کۆمەڵایەتی کە ئێمە بە زمانێکی خۆمان پێڵین بە کۆمەڵایەتی کردن بە کۆمەڵایەتی کردن لە ئێستا لەبەرەوەی کە ئامڕازەکانی مداخلەی خێزان زۆر زۆر زیای کردووە بۆیە بە تەنیا لە دەستی دایک و باوک نەماوە بەڵام من جارێکی تر ئەڵێمەوە ئەڵێم نا دایک و باوک کۆنتڕۆڵی مناڵی هەیە تۆ لە بیدایەتا ئەگەر ئەتەوێ ئەو درەختە خوار نەبێتەوە تۆ ڕێک ئەیهێنیت لەبەرەوە لە دواییش ئەگەر ڕەشەبایەکیش بێ هەر ئەوەستێ بۆیە میدیا کاریگەری هەیە کاریگەری لە ڕووی ئەرێنیەوە هەیە لە ڕووی نەرێنیەوە هەیە ئەمەی کە ئێستا یەتە ناومانەوە ئێمە بەس ناو سیستەمێکین ئەو سیستمە سیستمێکی جیهانگیریە هێدی هێدی چی ئەکات ئەیەوێت کەلتورە ناوخۆییەکان زەعیف کا کلتورێکی جیهانی دروست کا کلتورێک دروست کا کە تیا سنوورەکان نەمێنێ کلتورێک دروست کا کە کەمایەتی تیا نەمێنێ شتێک زاڵ کا کە ئەو زاڵە لە هەموو کۆمەڵگاکانە هەمان شت بێ لەبەرئەوە ئەم بەریەککەوتنە ئەم ناکۆکیە لە بەینی کەلتوری ئێمە کە ئیتر لە ڕووی پەروەردەییشەوە بێ لەگەڵ ئەو کەلتورە و ئەو سیستمەیە بەریەکەکەوێتەوە لەناو ماڵەکانمانایە لەناو ژووری نووستنەکانمانایە لەناو موبایل و ئەو ئامێرانەیە کە ئیتر دەست مناڵەکان بۆیە زۆر کاریگەری ئەکا ئەگەر هاتوو دایک و باوکەکە نەتوانن سەرەتایەکی باشیان تا پێنج ساڵی یەکەمیان بۆ مناڵەکە دروست کردبێت دوو ئەگەر هاتوو نەزانن لە کەیا مەسەلەن ئەو ئەو شاشانە ئەدرێتە دەست مناڵ یا کۆنترۆڵی چاودێری مناڵەکان ناکەن یا بە شێوازێک لە شێوازەکان ڕەهایان ئەکەن ئەڵێ ئیتر مناڵ خۆی چی ئەوێ با مەسەلەن لەو شاشانەوە وەریگرێ بەڵام ئەگەر بەو شێوازە بێت ئەو کاتە هەرچی شتێکی کە زۆرجار ئێمە پێمان باش نییە بێتە ناو کلتوری ئێمە وەکو کلتوری مەسەلەن وەکو توندوتیژی وەکو کۆمەڵێک لە ئەو شتانی کە ئێستا لە باوە مەسەلەن ئینتحار حتا مەسەلەن ئەو بیرکردنەوەی کە لە ئینتحار ئەیکەن مناڵ مەسەلەن جۆری پەیوەندی نێوان ڕەگەزەکان ئەوە چۆن ئەوە ڕێک ئەخرێ ئەم ڕێکخستنە ئەو شاشەیە بە جۆرێک ڕێکەخا تۆ وەکو خێزان بە جۆرێکی تر کۆمەڵگای ئێمە بە جۆرێکی تر ڕێکیەخا ئەم بەرکەوتنانە لە بەینی دوو ڕەگەزەکانە بە جۆرێکە مەسەلەن پەیوەندی بەینی دایک و باوک لای ئێمە بە جۆرێکە بێ سنوور هەبێ ئەبێ ڕێز هەبێ ئەبێ دایک و باوک سوڵتەیە هەڕەمێک هەیە لە ناو خێزانە کۆمەڵێک یاسا و ڕێسا هەیە بەڵام ئیحتیمالە کۆمەڵێک لەم شتانەی کە بەر چاوی مناڵەکانە کەوێ ئیتر لە ڕیکلامەوەیە لە فلیمەکانەوە هەیە لەمانەوەی هەیە کە بۆ مناڵ ئاڕاستە ئەکرێ. سەرهەڵدانی تیا دروست دەکات، جۆرێک لە بەرپەرچدانەوەی تیا دروست دەکات، جۆرێک لەوەی تیا دروست دەکات کە پێڵێ مەسەلەن ئازایەتی و بوێری ئەوەیە کە تۆ مەسەلەن بە قسەی دایک و باوک نەکەی، ئازایەتی و بوێری ئەوەیە مناڵ فێرکا کە بە شێوازێک بڕوا کە شێوازێکی ترە، زۆر ئەیکاتە ژێر تەئسیری کۆمەڵێک کارێکتەرەوە کە بۆی وەکو قارەمان نیشان ئەیا کە ئەم دروستکردنی قارەمانانە لەواچێ ئەو کەسێت و کارێکتەرانە کارێکتەری ئێمە نەبن، قارەمانی ئێمە شتێکی ترە، کارێکتەری ئێمە شتێکی ترە، جارێ ئێمە لای ئێمە ڕۆحی نەتەوەیی هەیە، ڕۆحی نیشتیمانپەروەری هەیە، مەسەلەی خاک هەیە، بەڵام ئەم شتانە هەموو ئەو شتانە وردە وردە کاڵ ئەکاتەوە، نایهێڵێتەوە، ئەیسڕێتەوە، بۆیە بەڵێ ئەگەر ئێمە نەتوانین بەو شێوازەی کە پێویستە ئەم شاشانە بخەینە بەردەمی مناڵ زەرەرە، بەڵام ئەگەر زانیمان چۆن مەسەلەن پرۆگرامی پەروەردەییمان هەیە بلعکس پرۆگرامێک هەیە کۆم زمانی فێرەکە فێری ئەنواع لێهاتوویی کۆمەڵایەتیەکە فێری ئەنواع لێهاتوویی هونەریەکە فێری کۆمەڵێک شتێکە کە چۆن مناقەشە بکە چۆن ڕای خۆی دەربڕێ فێری هەموو ئەم شتانێکە بەڵام ئێمە یعنی تۆ ئەگەر ڕەهایکەی ئەو کاتە مەسەلەن حەتا لە ڕووی خواردنەوە ئەگەر دیقەت کەی مەسەلەن مناڵ سەیری ئەوە ئەکات کە سەیری ئەکات لە ڕووی خواردنەوە داوای کۆمەڵێ شت ئەکات کە لە ڕیکلامەکانا ئەیبینێ لە ڕووی جلوبەرگەوە مەسەلەن تۆ زۆر جار بۆ مناڵێک داوای شتێک ئەکات کە جلوبەرگەکە لەواچێ لەگەڵ کەلتوری ئێمە نەگونجێ داوای مەسەلەن کۆمەڵێک شتەکە چوونە دەرەوە یا کۆمەڵێک شێوازی تر. ئێستا بۆ بە مۆدێکی سەردەم زۆرینەیەکی خەڵک تەماشای ئەو درامایانە ئەکەن و کاتیان کات کاتی بۆ پێ بەسەرەبەن. ئەو درامایانە تقریبان ئەکرێت لە 2006 و ئەوانەوە زۆر زۆر زیایی کرد. تورکیا بزنسە یعنی ئیشکردن و تیجارەتە تورکیا یعنی سەرەتا چەند درامایەک بوو بەڵام ئێستا بە دەیان و بە سەدانیشە وابزانم ئەو درامانە هەمووی هینەکرێ و بە مەلاین قازانجەکرێ. لەبەرئەوەی کە بەو شێوازەیە بۆیە بووە بە بزنس ئەو کۆنترۆڵ ئەو ڕەقابەی کە جاران هەبوو لەسەر دراماکان ئێستا ناکرێ هەندێک لەقتە هەندێک شت ئەوەی کە دراماکە مەبەستێتی ینی ئەگەر لایەنی باشەکانی سەیکەی کۆمەڵێک لایەنی هەیە مەسەلەن تۆ کەلتوری تورکیا ئەناسی لە ڕووی جوگرافیاوە شتەکانی ناسیت کۆمەڵێک مەسەلەن دیالۆگی تیایە فێری ئەو دیالۆگانە ئەبێ کە چۆن ئەتوانی مناقەشە بکەی خێزان چۆن مناقەشە بکات چۆن کراوە بێ بەڵام ئێمە ئەوەی کە پێویستە لێرە حسابی بۆ بکەین ئەوەی ئەم درامایانە کۆمەڵێک کەلتور و. کۆمەڵێک ئیحساسات بەو شێوازە ئەیخاتە ناو خێزانەکانەوە کە ئەمە ڕاستی نییە، یانی ناو خێزانەکانە واقعێکی تر هەیە. بۆیە خێزان پێویستە هەم کات دیاری بکا بۆ مناڵەکان، هەم زۆر لە دراماکان هەیە پێویستە لە کاتێکا کە مناڵ لەوێ بێت دایک و باوکەکە سەیری نەکەن، نەک داینێن سفرە بە دیاریەوە داخەن و دانیشن هەموو بەیەکەوە سەیری کەن، چونکە ئەو درامایانە مەسەلەن زۆر جار نووسراوە لە 18 ساڵ بە خوارتر نابێ بیبینێ، زەرورە کە دایک و باوک یا لەگەڵیانا بەیەکەوە دانیشن، کاتێک کە ئەو لەقتانە هەیە بەڕاستی بە هیچ شێوەیەک زەرور نییە گەنج و مناڵی خوار 18 ساڵ بیبینێ، حەتا سەرو 18 ساڵیش بەڕاستی لە کۆمەڵگای ئێمە زەرور نییە ئەوانە ببینێ، بەڵام لەبەرئەوەی کە ئەو کۆنترۆڵە نییە پێویستە کە دایک و باوک دائیمە لەو کاتانە ئێستا وتم وتم ئێمە ئەبێ چی بکەین تەفسیری ئەو شتانە بکەین مەسەلەن ئەمە بۆ ڕوئەیە ئەم جۆرە پەیوەندیانە کە هیچ بە هیچ شێوەیەک لای ئێمە باو نییە و ئەو جۆرە پەیوەندیانە پێویست ناکات جۆرێک لەو پەیوەندی ناشەرعی یا کۆمەڵێک پەیوەندی کە لە کەلتوری ئێمەیان نییە دروست ببێ بۆیە پێویستە باس بکرێ شەرح بکرێ ڕوونکردنەوە بدرێ لەسەر ئەوەی کە ئەمانە چین ئەمە بۆ ڕوئەیە بۆ ئەوەی کە ئەو مناڵە پێ کاریگەر نەبێت بەڵام دواجار لەبەرەوەی کە تەلەفیزۆن وێنە و دەنگ و ڕەنگ و هەموو شتێکە کاریگەری زۆر زۆر هەیە و دراسە کراوە بە دراسە دەرکەوتە کاریگەری زۆر زۆرە بۆیە باشترین شت ئەوەیە کە کاتی بۆ دیاری بکەیت و بڵیت مەسەلەن ئەتوانێت سەیری چی بکە و سەیری چی نەکا هەندێک لە دراماکان حتا بتوانی لێی یعنی نەهێڵی سەیری کا زۆر زۆر باشتر. پێنج ساڵی یەکەم زۆر زۆر گرنگی بە هەموو لایەنێکی مناڵ بەن تەنیا مناڵ بەخێوکردنی لایەنی جەستەیی نییە گەورەکردن و خواردن نییە یعنی هەموو لێهاتوویەکی کۆمەڵایەتی لە ڕووی مێشکیەوە لە ڕووی جەستەیەوە لە هەموو ڕوویەکی ترەوە گرنگی پێ بدرێ تۆ کاتێک کە ئەمەت دایە لە بیدایەتەوە ئەمە تۆ چی لەکەیت ئەیپارێزیت و جۆرێک لە مەناعەی لا دروست دەکەی چۆن تۆ لە جەستەیا خواردنی ئەیتێ مەناعەی لا دروست دەکەی بەڵام ئەو جۆرە پەروەردەیەی کە لە ماڵەوە ئەیکەی بۆ جەستەی بۆ لێهاتوویەکانی تری بۆ زیرەکیەکەی بۆ چۆنێتی بیرکردنەوەی بۆ چۆنێتی تەسەروف کردنی بۆ چۆنێتی مامەڵەکردنی لەگەڵ خەڵکا ئەمانە هەمووی جۆرێک لە چی ئەیاتێ جۆرێک لە وەکو ڤاکسینێک وایە ئەیتێ کە کاتێک کە چۆ دەریشەوە تۆ بەردەوام ئاگاداری بی بەردەوام موناقەشەکردن لە ناو خێزانە زۆر موهیمە بوونی ئەو هەڕەمیەتە لە خێزانە زۆر زۆر موهیمە کە دایک و باوک دەسەڵاتێکن و مناڵەکانیش یانی جۆرێک لە پەیوەندی هەیە کە ئەمە دەسەڵاتێکە و بڕیار ئەیە غەیری ئەوە لە کۆمەڵگاکە ئێمە ئەبێت چی بکەین یانی وشیارکردنەوەی مەکتەبەکان زۆر زەرورە کە ئەم شتانە چەند زەربە ئەیە لەو شوێنە و موئەسەساتە پەروەردەییانەیە چۆن ئێمە ئەتوانین کۆمەڵێک موئەسەساتی پەروەردەییمان هەیە ئێمە بتوانین خول بکرێتەوە بتواندرێ زوو زوو سیمینارات بکرێ، بتواندرێ ئەمانە لە ڕێی ڕیکلام، چۆن ئەوان بە ڕیکلام و بە تەلەفیزۆن ئەیخاتە ماڵەکانەوە، ئێمە چۆن بتوانین لە ڕێی ڕیکلام و تەلەفیزۆنەوە شتە باشەکان بکەینەوە ناوەوە، چۆن وا بکەین کە ئەم هەموو سایت و ئەم هەموو شتانەمان لە بەردەستایە هەر یەکێک لە ئاستی خۆیەوە بتوانێت جۆرێک لە جۆرەکان بە دوو وشە، بە دوو دێڕ، بە دوو هینی باش. هەوڵ ئێمە بتوانین ئەو ئاڕاستەیە بە ئاڕاستەیەکا بەرین کە مناڵ بتوانێ سوودێکی باش لە تەکنەلۆژیا وەرگێ نەک ئەو کۆمەڵە ئامانجێک کە لە دەرەوەدا ئەندرێت ئەوانە کاریگەری خۆیان هەبێ و بتوانێت جێکەوتە و لێکەوتەی بکەوێتەوە لەسەر مناڵەکان بۆیە هەمووی بەیەکەوە ئەتوانێ یعنی خێزان بە تەنیا ناتوانێت خێزان ئەکرێت سەتایەکی باش دروستکە بەڵام دواجاریش ئەو مناڵە چێتە مەکتب ئەچێتە ناو کۆمەڵگاوە، ئەچێتە ناو شوێنی کار و کۆمپانیا و نازانم ئەم هەموو شتانی کە لەناو کۆمەڵگایا هەیە، بۆیە لە مزگەوتەکانەوە، لە قوتابخانەکانەوە، لە یانی هەموو سەنتەر و موئەسەسەیەک و دام و دەزگایەکەوە ئێمە ئەتوانین لەو شوێنانە کار لەسەر ئەوە بکەین کە چۆن بتوانین وەکو وتم چۆن ئەتوانی ئیختیار کەی ژیان و کاتت بە چیەوە بەسەر بەری؟ ئا بەمانەوە بەسەر بەری کە ژەهرە و ئەچێتە ناوتەوە یا بەمە بەسەر بەری کە گەشە و پێ ئەکا. لەبەرئەوە دائیمە ئینسان بەریتەوە سەر ئەوەی کە خۆی وا لێ بکەی چۆن ئیختیار بکا نەک بەو دەرەجەی تۆ پۆلیس ئاسا. پۆلیس ئاسا بە هیچ شێوەیەک یانی هینی نییە. چۆن بڵێین کاتییە، کاریگەریەکەی کاتییە، تۆ پێڵێ مەیکە نایکا، بەڵام دواجار تۆ قەناعەتت پێ نەکردوە، بۆیە قەناعەت پێکردن بە گەنجەکان، قەناعەت پێکردن بە مناڵەکان، قەناعەت پێکردن بە وەک وتم بە موناقەشە، تۆ ئەکرێت مناڵ بپارێزی لەوەی کە چۆن ئەکرێت یانی ئەو مەوجەیە، ئەو هێرشەی کە هەیە ئەو جۆرە کاریگەریی نەبێ کە ئەیانەوێت ئەو هێزانە دایک و باوکەکان بخوێننەوە خول ببینن یعنی لە هەموو دنیا لە هەموو جیهانا خول هەیە بۆ دایک و باوکایەتی خول هەیە پێش ئەوەی کە هاوسەرگیری بکەی چۆن هاوسەرگیری ئەکەی خول هەیە بۆ ئەوەی کە چۆن مناڵێک پەروەردە ئەکەی مناڵێک تا ئێستا لای ئێمە ئێمە ئەو شتانەمان نییە بە هەند وەرمان نەگرتووە وازانین دایکایەتی و باوکایەتی وەکو هین لە جیناتا یەت بۆمان و من لە دایکمەوە سەیرەکەم نابێت تۆ لە دایکتەوە سەرکی دنیایەک یعنی جیاوازی هەیە دایکی من و دایکی تۆ. ئەم جیهانە نەبووە، ئەم شتەی کە ئێستا لەبەر دەستمانایە لەبەر دەستا نەبووە، بۆیە زەرورە تۆ بخوێنیتەوە خۆت پەروەردەکەی، من ئەوە ئەڵێم، ئەڵێم دایکەکان ئەگەر ئەتەوێ مناڵێکی باشت هەبێ، ئەتەوێ ئەتەوێ خۆ ئەزێت نەکێشی، کۆمەڵگاش ئەزێت نەیی، خۆت پەروەردەکە و بخوێنەرەوە، بچۆرە خولەکانەوە، بزانە دایکایەتی چیە، دایکایەتی مناڵ هی تۆ نیە، لە ڕێی تۆ یەت، دینیش ئەوەت پێ ئەڵێ، ئاینیش و فەلسەفەکانیش ئەوەت پێ ئەڵێ، ئەڵێ مناڵ هی تۆ نیە، مناڵ تۆ بوونێک دروست دەکەی، بوونێکی خۆی هەیە، تایبەتی هەیە، بۆیە ئەکرێ تۆ لەگەڵ ئەو بوونەیە وەکو خۆی مامەڵە بکەی، وەکو خۆی مناڵەکەت قبوڵ بکە، بەڵام ئاڕاستەی بکە، مناڵەکەت نەک ڕەتی کەرەوە بیکە بە خۆت، تۆ ئەو مناڵە نابێ بە تۆ، ئەو مناڵە نابێ بە تۆ، بۆیە فێربە بزانە دایکایەتی و باوکایەتی تەنیا لایەنی بایۆلۆجی نیە، دایکایەت و باوکایەتی فەلسەفەیەکە، جۆرێک لە فەلسەفەیەکە ئەبێ خۆتی لەسەر پەروەردە بکەیت تا بتوانی بونیادێک، چونکە ئینسان وەکو هیچ شتێکی تر نیە، ئینسان یعنی تاکە بوونەوەرە کە چۆن ئەڵێین نرخ و قیمەت و هینی بە هیچ شتێک تەواو نابێ و هەموو ئەو فەلسەفە و سیستمەی کە ئێستا هەیە بەو ئاڕاستەیەمانە ئەبا ئەیەوێ نرخی ئینسان کەم کاتەوە ئێمە ئەگەر ئەمانەوێ پەروەردەکانی پەروەردەیەکی باشمان هەبێ و تەندروست بێ نرخی ئینسان بەرز کەرەوە لەو مناڵیەوە نرخی بەرێ ڕای وەرگرە چی پێ خۆشە چی پێ ناخۆشە بیکە بە ئینسانێک یعنی وەکو ئینسانێک مامەڵەی بکە وەکو ئەشیا وەکو شت مامەڵەی مەکە کە تۆ توانیت ئەمانە بکەیت ئەو کاتە ئەتوانی ئینسانێکی وا بخەیتە ناو کۆمەڵگاوە هەم تۆ پێی سەربەرز بی هەم کۆمەڵگا پێی سەربەرز.